إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. دوعایەکی پێغەمبەری خوا هەیە صلی الله عليه وسلم کە دوعایەکی قبوڵ کراوە و قبوڵە، بۆیە هەر کەسێک کاروباری خەڵکی بەدەستەوەیە، بەرپرسیارێتیەکی هەیە، ئیتر ئەو کەسە بەڕێوبەر و مدیرە یاخود وەزیرە یاخود سەرۆک و دەسەڵاتدارە، با جوان گوێ بگرن. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ لە حەدیثێکی صحیح مسلمدا: اللهم من ولي من أمر أمتي شيئا فشق عليهم فاشقق عليه. خوایە گیان، هەر کەسێک کاروباری ئومەتەکەمی گرتە دەست، ئیتر لە هەر پلە و پایەیەکا بێ، لە بەڕێوبەرێکەوە تا سەرکردەیەک کە بەرپرسیارێتیت لەسەرە و کۆمەڵە خەڵکێک لە ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ئیمانداران لە ژێر دەستی تۆدایە، خوایە گیان، هەر کەسێک شتێک لە کاروباری ئومەتی منی بەدەستەوەیە، شتەکانیان لەسەر قورس و گران دەکا، ژیانیان قورس و گران دەکا، خوایە گیان، کاروباری قورس و گران کەی، ژیانی تەنگ و تاریک کەی. هەر دەسەڵاتدارێک، خوایە گیان، شتەکان لەسەر خەڵکی قورس دەکا، خوایە لەسەری قورس کەی. لەسەری خەڵک گران دەکا، خوایە گرانی کەی لەسەری. ژیانی خەڵکی ناڕەحەت دەکا، خوایە ژیانی ناڕەحەت کەی. کێ وا دەڵێ؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. و دەفەرمێ: ومن ولي من أمر أمتي شيئا فرفق بهم فارفق به. خوایە گیان، هەر کەسێکیش کاروباری ئومەتەکەی منی بەدەستەوەیە، زۆر یا کەم لەگەڵیانە باشە، نەرمونیانە لەگەڵیانە، بەڕێزە لەگەڵیانە، خوایە گیان، تۆش نەرمونیان بە لەگەڵیدا. ئەمە دوعای پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم بۆ هەر کەسێک کاروبارێکی بەدەستەوەیە. جا قوڕ بەسەر ئەو کەسەی کاروبارێکی بەدەستەوەیە و ژیانی خەڵکی ناڕەحەت و ناخۆش دەکات. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم دەفەرمێ: خوایە گیان، ژیانی ناڕەحەت کەی، هەم لە دنیا و هەم لە قیامەتیش. جا بۆیە پێویستە ئەو کەسەی دەسەڵاتێکی هەیە، بەرپرسیارێتیەکی هەیە، لە خوا بترسێ. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە سەردەمی خەلافەتی خۆیدا، ئیسلام نیعمەتە نیعمەت، لە شاری مەدینە ڕۆژێ دەگریا. وتیان: ئیمامی عومەر، بۆچی دەگریت؟ وتی: وڵاتی عێراق وڵاتێکی شاخاویە، عێراق شاخی زۆرە، شاخی سەختی زۆرە، ئەترسم لەوە، دەترسم لە وڵاتی عێراقدا لە شاخێک لە شاخەکان کە ئەمڕۆ کوردستانی خۆشمان دەگرێت، چونکە کوردستانی خۆمان شاخی زیاتری تێدایە، ئەترسم ئاژەڵێک بە ڕێگایەکدا بڕوا لە شاخەکانە، پای هەڵبکەی و پای بشکێر، ڕۆژی قیامەتە خوای گەورە محاسبم بکات، بڵێ: ئەی عومەری کوڕی خەتاب، بۆچی ڕێگات بۆ حەیوانەکان نەکردو لە شاخەکانە بتوان بڕۆنە ڕێگاوە؟ ئەترسم ئاژەڵێک پای بشکێ، لە ڕۆژی قیامەتە خوا محاسبەی من بکە. لە شاری مەدینەوە دەگری بۆ عێراقی ئێمە، ئەم عێراقی کە ئەمڕۆ ئاوا کۆمەڵە کەسێکی زاڵم و ستەمکار وێرانیان کردو و ژیانی خەڵکیان کردووە بە دۆزەخ. بۆ هەندێک کەس خوای گەورە ژیانیان کا بە دۆزەخ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە صحابەیەکی فەرموو، لە صحیح بخاری دا فەرمی: واتقی دعوة المظلوم فإن دعوة المظلوم مستجابة. ئاگادار بە لە دوعای کەسی مەزڵوم، ئەوەی کە زوڵمی لێ دەکرێ، چونکە دوعای قەبوڵە، بەڵام خوای گەورە خۆی دەزانێت چۆنی قەبوڵ دەکات. مەڵێ بۆ قەبوڵ نەبوو. ئەگەر وا بڵێ، خوا قەبوڵی ناکە. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم: دوعا بکە. بەڵام هەر چەنێ زاڵم بێ ئینسان ڕۆژێک نیهایەتی هەیە. نەمرود دەیو من خوام، دەڵێن سەر زەوی هەمووی داگیر کردووە، خوا بە مێشولە لە ناوی برد. چیرۆکی زاڵمەکان بە شتێکی سادە کۆتایی دێ. فیرعەون لە ئاوە خنکا، ئەبو جەهل دوو مناڵ کوشتیان. بۆیە نیهایەتی ئەوان، کۆتایی ئەوان بە شتێکی زۆر ئاسان کۆتایی پێ دێت. بەداخەوە ئەمڕۆ ئەوەی کە مەعاشخۆرە، ئەوەی کە مووچەی ڕەسمی هەیە، هەمویان مەزڵومن. بۆی ئەو کەسەی کە مووچەکەی بەدەستە ئەبێ ئاگاداری ئەو خاڵە بێ، چونکە دوعای ئەو هەموو مەزڵومە قەبوڵە، ئەمڕۆ یا بەیانی دڵنیا بە قەبوڵ دەبێ و ڕووناکیتان لێ تاریک دەبێت. چونکە پێغەمبەری خوا فەرموویەتی صلی اللە علیە وسلم قبوڵ دەبێ. بەداخەوە ئەمڕۆ وای لێ هاتووە زۆرێک لە ئەو کەسانەی کە تەنها مووچەیان هەیە بەس کەسابەتیان نییە، ئەوەی کە مووچەی هەیە و کەسابەتی تری نییە لەگەڵیا، زۆربەیان ئەحتیاج و داماون. وەڵڵاهی زۆربەی مووچەخۆرەکانی ئەمڕۆ زەکاتیان پێ دەشێ. چونکە ئەگەر کەسابەتی تریان نەبێ و پارەی خەوتویان نەبێ تەنها مەعیشەتیان لەسەر ئەو موچەیە بێ زەکاتیان پێشێ سەدەقەیان پێشێ چونکە بەڕاستی مەزڵومن بەڵام ڕۆژێک دێ دڵنیابە حەقی مێرولێک نافەوتی حەقی تۆ چۆن نەفەوتی تۆ بە ئیزنی خوا مەزڵومی سەربەرزی ئەوەشی زاڵم بێ سەرشۆڕ و زەلیلی دنیا و قیامەتە. بۆیە بەداخەوە وایان لێ هاتۆ زۆربەی ئەوانەی کە تەنها معاشیان هەیە و کەسابەتیان نییە لەگەڵیدا قەرزارن، شەرمەزار بوونە، کەرامەتیان بە حسابی خۆیان لای خەڵک نەماوە، خۆیان دەشارنەوە. ئەڵێ وەڵای خۆم دەشارمەوە لە کابرای مارکێت. خۆم دەشارمە لەو کەسەی کە پارەی لامە لە ڕووم نایە خۆمی دەرخەم جارێ خۆم ئەشارمۆ لێی. تۆ مەزڵومی دوعا بکە. ئینسانێک بەپێی حەدیث ئینسان کە زوڵمی لێکرا دروستە دوعا بکە، بەڵام جوێندان نە، دوعا تەنها دوعا. چونکە تۆ جوێن بە خەڵکی مەدە، ئینسان ئەبێت دەم پاک بێ، بەڵام ئەوەی زوڵمی لێکردی دەتوانی شەو و ڕۆژ دوعای لێ بکەی. خوایە تۆڵەی لێ بکەیتەوە. بۆیە لە کەسێکیان پرسی وتیان فڵان کەس زوڵمت لێیەکا تۆ چی دەڵێی؟ وتی چاوەڕێ دەکەم هەتا ئەو ڕۆژەی دەمرێ ئەو زاڵمەی کە زوڵمی لێم کردووە ئەو کاتە ئەگەر پێم کرا دێم ئەڵێم خوایە گیان حەقی من لە ئەم کەسە بسێنە. ئەمە زوڵمی لێ کردووم. بۆیە خۆشەویستان ئەگەر پێتان دەکرێ ئەو کەسانەی کە خاوەنی خانوون دانە بەکرێ، ئەو کەسانەی کە دوکانیان داوە بەکرێ، ئاگاتان لەو کرێچیانەی خۆتان بێت، یارمەتیان بدەن، چونکە کاتێک کە مووچە نەبوو کابرای کاسبیش بازاڕی نامێنێ. بەهۆی ئەم زوڵمەوە کە لە مووچە خۆر دەکرێ، ئەو کەسانەی کە زوڵم لە ئەم میللەت و گەلە دەکەن، کاسبکارەکەیش ئیشی نامێنێ، هەموو شتەکان بە عام دەوەستێ. بۆیە یارمەتیان بدەن، دوکانت هەیە شتێکیان بۆ بشکێنە، کرێ خانوت هەیە شتێکیان بۆ بشکێنە، بەڵکو بە ئیزنی خوا خوای گەورە پاداشتی خێر بداتەوە. و داواش دەکەم ئەو کەسانەی کە خاوەنی زەکاتن هەندێ لە زەکاتەکانیان پێش بخەن بۆ ئێستا پێش ڕەمەزان. بۆ نمونە کەسێکی دەوڵەمەند دەفتەرێ زەکاتی هەیە، کاکە وردە وردە سەرفی کە، بۆی لە ڕەمەزانە زەکاتت زۆر نەمێنێ. سوننەتە زەکات پێشخستن، سوننەتە، حەدیسی زۆر لەسەرە. بۆیە خۆشەویستان ئەوەی کە مەزڵوم بێ سەربەرزە، ئاگاتان لەو کەسانە بێ کە فەقیر و هەژارن، بە ئیزنی خوا ئەوەی مەزڵوم بێ ئینشەڵا سەرکەوتوی دنیا و قیامەتە. یا ڕەبی خوایە لە گوناهەکانمان خۆش بی، خوایە گیان ئەوەی بۆ ئەم میللەتە باشە خوایە لەگەڵیدا باش بە، ئەوەشی خراپە یا ڕەبی خوایە بە گەورەی و عەزەمەتی خۆ لەناوی بەرە یا رب العالمین آمین. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. خوای گەورە دەفەرموێ وەڕەضیت لەکم الئیسلام دینە، من تەنها ڕازیم بەوەی ئیسلام بەرنامە و پرۆگرامی ژیانی ئێوە بێت. هەر کاتێک ئیسلامی ڕاستەقینە قورئان و حەدیث، نەک ئەوەی کە ئەمریکا و کێ دروستی ئەکا، ئەوانە ناڵێم تیرۆرستەکان، ئەوانە ئیسلام ڕاستەقینە نین، ئەوانەن هاتوونە ئیسلام ناشرین کەن. ئیسلامی ڕاستەقینە ئەگەر حوکم بکا. بەختەوەری و خۆشی و شادی ڕوو دەکاتە خەڵک. ئێستا لە ئەوروپا ئیسلام حوکم ناکا، بەڵام ئەگەر ئیسلام حوکم کا زۆر زۆر لەوە باشترە. بێزانی بۆ؟ چونکە کابرای فەقیر پارە پەیا ئەکا بە ڕەسمی ئیشی سپی ئەکا، 20%، 30%، 40% بۆ حکومەتە، بەڵام لە ئیسلامە 2% نیوە، 23% نییە. کەواتە ئیسلام زیاتر مساعدەی خەڵکی کردووە. دوو نیو لە کوێ، 30 و 40 لە کوێ؟ 30% و 40%. زۆر فەرقیە. تۆ لە دەفتەرێکا دوو گەڵا و نیو زەکاتت هەیە، بەڵام ئەگەر ئیشی سپیکەی لە ئەوروپا بەلایەنی کەمەوە لەو دەفتەرە 30 40 گەڵات لێ ئەسێنن، هەر بە زۆر لێت ئەسێنێ. سەیر ئیسلام کە چی بەرەکەتێک. ئیمامی عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێبێ کە ئیسلامی ڕاستەقینەی تەطبیقە کرد، شەوێک لەگەڵ گەنجێکدا ناوی ئەسلەم بوو، گەڕا بە ناو شاری مەدینەدا لای حەڕە، وتی با بچین بزانین خەڵکی حاڵی چۆنە. لە دوورەوە ئاگرێکی بینی، وتی ئەی ئەسلەم ئەم ئاگرە لەوانە کۆمەڵە کەسێکی ڕێبوار بن، سەرما ئەمانی هێنا بێت، شەو و سەرما، تاریکی شەو لەگەڵ سەرمادا ئەوانی لێرەدا کۆ کردبێتەوە. با بچین بۆ لای ئەو کەسانە بزانین چیان پێویستە، نەک ڕێبوارێک بن پێویستیان بە یارمەتی بێت. خەریکی خزمەتی خەڵکەکەی خۆی بوو، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت، چونکە ئیسلامی جێبەجێ دەکرد، ئەو ئیسلامە کە خێر و بەرەکەتە. کاتێک کە لە ئاگرەکە نزیک بووەوە تەماشای کرد ئافرەتێکە لەگەڵ چەند مناڵێکە، مناڵەکان دەگرین بەڵام زۆر دەگرین. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ سەلامی لە ئافرەتەکە کرد، فەرمووی ئەوە ئێوە چی دەکەن لێرانە؟ ئەو مناڵانە بۆچی دەگرین؟ خوشکی بەڕێزم جوان گوێ بگرین. ئەگەر ئێمە بەڕاستی کەسانی لە خواترس دەسەڵاتدارمان بێ، خۆشی و شادی ڕوومان تێکەت، چونکە بە ڕەحمە بە بەزەییە. بە ئافرەتەکەی فەرموو خوشکی بەڕێزم ئەم مناڵانە بۆچی دەگرین؟ وتی ئەو منداڵانە برسیانە. تەماشای کرد مەنجەڵێ دانراوە ئاگر لە ژێریایەتی. وتی ئەی ئەو مەنجەڵە چییە؟ وتی ئەو مەنجەڵە بەس ئاوی تیایە، بەس ئاو. ئاوەکەم داناوە لەسەر ئاگرەکە، ئەمەوێت مناڵەکان بێدەنگ کەم، وا بزانن خواردنیان بۆ دروست ئەکەم هەتا ئەخەون. بەڵام غەیری ئاو هیچی تیا نییە. بەڵام وا دەزانن ئەوان وا تێئەگەن دایکیان چێشتیان بۆ ئەکا، خواردنیان بۆ ئەکا. ئەمەوێ بێدەنگیان کەم بەهۆی ئەم ئاگر و مەنجەڵەوە هەتا خەویان پیا دەکەوێ بە برسێتی. بەڵام فەرمووی واللە بیننا وبین عمر، خوا لە بەینی ئێمە و عومەردا بێ. خوا لە بەینی ئێمەدا بێ، ئەو خەلیفەی موسڵمانانە، دەسەڵاتدارە، خوا لە بەینی ئێمە و ئەواندا بێ. لە ڕۆژی قیامەتا شکات لە عومەری کوڕی خەتاب بکەم کە مناڵەکانی من ئاوا برسیانە و هیچیان پێ نییە. ئیمام عومەر ڕەزای خوای لێ بێ فەرمووی خوشکە بەڕێزەکەم عومەری کوڕی خەتاب، نەیفەرموو من عومەرم، فەرمووی عومەری کوڕی خەتاب توزانێ حاڵی تۆ وایە. وتی ئەی ئەگەر ناتوانێت خزمەتمان کا بۆچی بۆتە دەسەڵاتداری ئێمە؟ باشە ئەگەر ناتوانێت خزمەتمان کا بۆ ئێمەی غافڵ کردووە، بۆ لە ئێمە بێ ئاگایە؟ خوا لە بەینی من و عومەردا بێ. ئیمام عومەر دەستی کرد بە گریان، زۆر گریا، ترسا، داچەڵەکە. نەیفەرموو عومەری کوڕی خەتاب منم. وتی ئەی ئەسلەم با بڕۆین، ئێستا دێمە خوشکە بەڕێزەکەم. هات کۆمەڵێک ئارد و خواردەمەنی حازر کرد و وتی ئەی ئەسلەم بیدە بە شانما، بیدە بە کۆڵما. وتی من هەڵیەگرم خەلیفەی ئیمانداران. فەرمووی نەخێر بیدە بە شانی مندا، تۆ ئایا لە ڕۆژی قیامەتا تاوانی من هەڵەگری؟ بیدە بە شانی مندا و بە کۆڵی مندا. ئیمام عومەر ڕەزای خوای لێ بێ بە پەلە هاتەوە بۆ لای ئافرەتەکە، هەویرەکەی شێلا، مەنجەڵەکەی پڕکرد لە خواردن، ئەمجا عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئاگرەکەی خۆش ئەکرد و فووی ئەکرد بە ئاگرەکەدا و دووکەڵی ئاگرەکە چوو بە دەم و چاو و بە ڕیشی ئیمامی عومەردا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. خواردنەکەی حازر کرد، نەیفەرموو خوشکەکەم تۆ خۆت حازری کە. خواردنەکەی بۆیان ئامادە کرد. مناڵەکان لەگەڵ ئافرەتەکەدا تێریان خوارد، دەستیان کرد بە پێکەنین. مناڵەکان. دڵیان خۆش بوو، دەستیان کرد بە یاریکردن، چونکە تێر بوون. عومەری کوڕی خەتاب خۆی ئاگرەکەی خۆش ئەکرد، فووی ئەکرد بە ژێر مەنجەڵەکەدا، ئاگرەکە بۆی زیاتر گەش بێت و دووکەڵەکان ئەچوو بە دەموچاویدا. بەڵێ کاتی ئیمام عومەر ڕەزای خوا لێ بێ بینی مناڵەکان تێر بوون، دڵخۆش بوون، دەستیان کرد بە یاریکردن. ئەمجا ئافرەتەکە فەرمووی جزاک الله خیرا. براکەم خوا پاداشتی خێرت بداتەوە بەخوای گەورە تۆ شایانی ئەوەی کە خەلیفە بی نەک عومەری کوڕی خەتاب. تۆ شایانی خەلیفایەتیت نەک عومەری کوڕی خەتاب کە ئاگای لە ئێمە نییە. ئەوی فەرمی خوشکەکەم قسەی باشکە و لێیدا ڕۆشت، نەی فەرموو من عومەری کوڕی خەتابم. ئەگەر ئیسلام حوکم بکە ئێمە بە ئیسلام ڕازی نین زۆر ببن. بۆیە ئیسلام بەرەکەتە. دەسەڵاتدار دەبێت چاو لەمانە بکات، ئاگای لە کۆمەڵگا بێ، ئاگای لە دەوروبەرەکەی خۆی بێ، چونکە ڕۆژێک دێت لە ناو کفنێکا دەپێچرێتەوە. زوڵم مەکە، کۆتایی بە زوڵم بێنە. عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوا لێ بکە بە پێشەوا و قدوەی خۆت. عەدالەت بە هەموو کەسێ خۆشتی دەوێ پێش هەموو کەسێ خوای گەورە. بۆیە ئیسلام نیعمەتە. ئێمەش لە کۆتاییدا دەڵێین بەخوا ئیمامی عومەری کوڕی خەتاب ئێمەی موسڵمان بێ ئێوەمان پێوە دیارە. خوای گەورە لە بەینی ئێمە و هەموو کەسێکی زاڵما بێت. خوا لە بەینی ئێمە و ئێوەی زاڵمدا بێ کاتێک کە ئێوە هەر کەسێک کە زوڵم لە هەر میلەتێک دەکات لە ئێمە و هەر میلەتێکی تریش خوا لە بەینمانا بێت. بەڵام ڕۆژێک دێت هەموو حەق و حسابێ دەکرێ، هەموو کەسێک پاداشتی چاکەکانی وەرەگرێ و سزای خراپەکانیشی وەرئەگرێ. بە دڵنیایەوە حەقی مێرولەیەک نافەوتێ. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم چۆن حەقی ئیماندارێک و خواناسێک و نوێژکەرێک دەفەوتێ، بەڵام دەڵێن خوایە گیان هەر کەسێک بۆ میللەت باشە بۆ گەل باشە خوایە گیان سەرکەوتووی کەی. یا ڕەبی خوایە هەر کەسێک بۆ میللەت خراپە دەیچەوسێنێتەوە یا ڕەبی خوایە بیچەوسێنەوە زەلیلی بکە ڕسوای بکە یا رب العالمین. آمین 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 وصلی الله علی محمد وآله وصحبه اجمعین.